پشتی جیڤینە دیگەر سەرۆکی ڕووسی دۆنالد ترامپ ڕاستی ڕەخنەیەن توندێن ئەمریکا و جیهانێ دەبە. نەڕازیبوون لە بەغدایدا خوازە خزمەتێن گشتی و پاراستنا وڵاتی خوا ji desthala daran dikin. û du xişik ji koletiya Daeş dibin şervanên YPG. Silav û rêz û hîviyên dema xweş digal Kurd Connection ji dengê Amerîka li Washington. لای منیشەوە سڵاو کاتەوە و کاتێکتان شاد و بەختەوەر بێت. سەرۆک دۆناڵد ترامپ و سەرۆکی رووسیا ڤڵادیمیر پوتین لە کۆبوونەوەکەی هێلسینکیدا باسییان لە چەندین بابەتی ئالۆز کردووە. ڕەخنەگران سەرۆکی ئەمریکا دۆناڵد ترامپ تاوانبار دەکەن بەوەی کە پشتگیری سەرۆکی رووسیای کردووە دژ بە ئاژانسەکانی ئەمریکا کە دەریان خستبوو مۆسکۆ دەستی هەبووە لە هەڵبژاردنەکانی ساڵی 2016 ئەمریکادا. هەردوو سەرۆک و توێژە ڕاستەوخۆکەی ڕۆژی دووشەمەیان بە وتوێژێکی بەبەرهەم لە قەڵەمدا. سەرۆک ترامپ گوتی کۆبوونەوەیەکی لەم جۆرە دەبوو زۆر لە مێژە بکرایە. سەرۆک ترامپ گوتیشی باسی دەستێوەردانەکانی رووسیای لە هەڵبژاردنەکانی ئەمریکادا لەگەڵ پوتین کردووە. من متمانێکی زۆرم بە کارمەندانی دەستگا هەواڵگیریەکانمان هەیە، بەڵام ئەوشتان پێ دەڵم کە سەرۆک پوتین ئەمڕۆ بەو پەڕی توندی نکوڵی لێ کرد. ئەم لێدوانەشی بە پێچەوانی ئاژانسە زانیاری سەرەکیەکانی ئەمریکا بوو کە دەریان خستووە رووسیا دەستی هەبووەتیایدا. بەبیرمان نایەت کەی سەرۆکێکی وڵاتی یەکگرتووەکانی ئەمریکا ویست بێتی پشت بە لێدوانەکانی ڕێبەرە بیانیەکان ببەستێت، واز لە سەرۆکی رووسیا بێنە نەک دەستگا ئاسایشیەکانی خۆی یان وەزارەتی داد. پێم وایە ئێستا لە ڕۆژێکی بێپێشینەداین. ژمارێک لە شارەزایانیش دەڵێن سەرۆک ترامپ نەیتوانی هێزی خۆی نیشان بدات لەو کۆبوونەوەیەدا. سەرۆک خاتری ڤلادیمیر پوتینی گرت، ئەو شەرمن بوو پێداگری نەکرد دژ بە هیچ کردارێکی رووسیا لە دەرەوە و لە ناوەی وڵات کە چەندین ساڵ گرفت بۆ ئەمریکا دروست دەکات. هاوکات لێدوانەکانی لەسەر تاوانبارکردنی هەردوو وڵات بۆ دەستێوەردانی رووسیا لە پرۆسەی هەڵبژاردننی ئەمریکا بۆتە هۆی کاردانەوەیکی توند لە واشنگتنەوە بە تایبەتی لە ناو دیموکراتەکان. بۆ سەرۆکی ئەمریکا کە پشتەوانی بکات لە سەرۆک پوتین دژ بە چەسپاندنی یاسای ئەمریکا، کاربەدەستانی بەرگری ئەمریکا، ئاژانسەکانی زانیاری ئەمریکا کەمتر خەمیە و مەترسیدارە و لاوازە. بەڵام هەندێک لە کۆمارەکانی پارتەکەی خۆیان بە دوور گرت لەوەی بە ئاشکرایی ڕەخنەی تند بگرن. گومانکردن لە شتێک کە تا پشتڕاست نەبێتەوە لە جێی خۆیەتی. ئەمەم گوتووە و دووپاتیشی دەکەمەوە. من هەز دەکەم بۆتین کەسێکە کە دەبێت ئێمە مامەلەی لەگەڵدا بکەین، کەسێکە کە بەڕوونی بەشێکە لەو ئیمپراتۆریەتە بەدکاریە کۆنا و هەنگاوەکانی نەگۆڕیوە. سیناتۆری کۆماری بەناوبانگ جان مکین لە ڕاگەیاندنێکی نووسراودا دەرکەوتنی سەرۆکی لەگەڵ پوتین بە هەڵەیەکی تراژیدی وەسف کردووە و دەڵێت ترامپ هەنگاوێکی هەستیاری بۆ پشتیوانیکردن لە زۆردارێک ناوە. و سیناتۆری دیموکرات نوێنەری فلۆریدا داوای لە نوێنەرانی کۆنگرێسی هەردوو پارتی کردووە یەک بگرندش بە مەترسیەکانی سەرۆکی رووسیا کەسی خوڕێکی سۆڤێتی پێشوو بوو بۆ سەر دیموکراسی لە ئەمریکا. لە میانی کۆنفرانسە هاوبەشەکەی پاش کۆبوونەوەکەی نێوانیان هەردوو سەرۆک لە هێلسنکی باسییان لە مەسەلەی داگیرکردنی هەرێمی کریمیا لەلایەن رووسیاوە کرد. هەڵوێستی سەرۆک ترامپ لەسەر کریمیا ئاشکرایە و سوورە لەسەری. ئەو باسی لەوە کرد بە شێوەیەکی نایاسایی کریمیا لکاوە بە رووسیای فیدراڵەوە. ئێمە ڕوانینی جیامان هەیە. پێمان وایە ئێمە ڕیفراندۆمێک دەکەین بە پێی یاسا و ڕێسانیە و نەتەوەیەکان و هەروەهاش بە پێی پەیڕەوی نەتەوە یەکگرتووەکان. بۆ ئێمە بۆ رووسیای فیدراڵ ئەم دۆسیەیە داخراوە. لە سەرانسەری ئەوروپاش نیگەرانی ئەوە زیاد بووە کە سەرۆک دۆناڵد ترامپ هەوڵ دەدات پەیوەندی لەگەڵ رووسیا و سەرۆکەکەی ببەستێت کە ئەمەش ڕەنگە ببێتە مای هەڕەشەیەکی ڕوونی ئاسایشی بۆ سەر ئەوروپا. سەرۆکی رووسی ڤلادیمیر پوتین حاشا کرد و لە هەف هاتنە زانیاریان سەبارەت سەرۆک ترامپ هەبە و گۆتژی باوەریاک و رووسیا مایە خواکری هەڵبژاردنین 2016 سەرۆکاتیە ئەمریکا سخیفیە. دە هەفپەیڤینە بە فاکس نیوزڕا پشتی جیڤینە بلندا هەلسنکی سەرۆک پوتین گوت وان چ تشتی وەسا نەبوویە وی گۆژی من نەڤێ بێڕێزیە سەرۆک ترامپ بکەم لێ بەری ئەوخوا ji بۆ سەرۆکاتیە نامزەد بکە ئەو نەخەما مەبوو. سەرۆک پوتین نەخواست بەرسڤا پرسیارن بدە لەسەر تاوانبارکردنا پتر ji 10 کار بەدەستین رووسی ji aliyê lêkolерê taybet Robert Mueller ve sebaret civîna bilindwî got jî ew destpêka rêka vegerê ji hewlên neserkeftiyên Rojava bo vederkirina Rûsya.
پاش چەندین ڕۆژی خۆپیشاندان و نائارامی لە بەسرە و شارەکانی تری باشووری عێراق، خەڵکی لە بەغدای پایتەختیش کۆبوونەوە بۆ داوای خزمەتگوزاریە بنچینەکان. خۆپیشاندەران دەڵێن تەنها نەتەوەی گرتوەکان دەشێت عێراق لەم دۆخە ناسەقامگیریە ڕزگار بکات. پشتی و پارێزگایان بەسرا و باشوور و ناویا عێراق چەندین خونیشاندان ئەنجام دابوون. دەمێ دوو ڕۆژانە لە بەغداژی نەڕازی بوونا جەماوەران لە گۆڕاپانە تەحریر بلند بوون و داخوازە کارن خزمەتگوزاریە دیکەن کو نزیکی 15 ساڵە کارن خزمەتگوزاری لە عێراقێ داهەستێکی نزمدایە. والله اليوم أنا متغدي سوند بإمام حسيني إيرو أزو زاروكين خوا فراوينا منان و چابو دورا حميدية نخوشة داخواز دكم كل كاركي بو مدابين بكن ما آفو كاربت دويت أم بيكارن أفا بريكا من 1000 دينار تدايا هما تني من كريه مايا و كريا چونا من جي نمايا دروش مخونشاندران گهشتا آستا بزاریه ولدوردا داخوازا دادگه کرنا گندلان دیکن. مطلب يعني صحيح. چو داخوازا که درست بجی نآنینه که ام پی نآگه دار بین لورا ما باوری بوان نمایه او ام داخواز دیگین که دست جدا صلات بردن نما پارتو بزاوین سیاسی منوین ما دا صلات که سروکاتی دوید دنگی آفرتان دوی خونشاندان دا بلند بونو پامان هستا ظلامینیه داخوازا چاکسازیه دیکن. چه جیازیک دیار نینه حتی کنگی اف بارده بردوام بد نها خونیشاندر ده ترسد کو بیتا دست سر کرن ام دوالاتا که دادجین کو وکی دارستانه کیه ام داخواز جنتوین یه گرتی دکین کو بزیدرین دم عراق جدا سالات سیاسی رزگار بگد و ینها حکمرانیا مدکن هر اون خودان برجواندی و ده سالات دار هر اون سودمند هرچند حکومت فدرال چندین بریارن پلاس بو داخوازین خونیشاندران را گهاندن لی گرما خونیشاندانه هر وقت گرما هاوینه و پلاس صار نابیدن لبغدان زار عبدالله دنگی امریکا چند روز لباجار بصرة وباجار نافندا عراقي خلق نرازي بونان دكن وهيزن دولتي يجيب بتندي برصفا واند دوهيز لچند باجاران بلاف کرنا جبو جيك بلاف کرنا خلقي توربوي عێراقیەکان لە ماوەی هەفتەی ڕابردوو ناڕزاییان لە دژی خزمەتگوزاری خراپی حکوومەت و بەربڵاوی گەندەڵی لە وڵاتە دەربڕیوە. عێراقیەکان بێزار بوون لە دەستکەمی خزمەتگوزاریەکان و زیادبوونی ڕێژەی بێکاری و گرانی لە وڵاتەکەدا. بۆ ئەمەش لۆمەی کاربەدەستانی حکوومەت دەکەن و دەڵێن بێتوانە و گەندەڵن. ناڕزایەکان لە بەسراوە سەریان هەڵا و پاشان چەند شارێکی دیکەی باشووری عراقی گرتەوە. ئەم خۆپیشاندانانە لە ئەنجامی 16 ساڵ لە حکومڕانی خراپی یەک لە دوای یەکی حکومەتەکانی ئەم شارەیان بەڕێوە بردووە بەڵام بەداخەوە هیچ گۆڕانکاریەک یان خزمەتگوزاریەکیان بۆ هاوڵاتیانی شارەکە نەکردووە. ئەم تووڕێی هاوڵاتیان و پەرەسەندنی خۆپیشاندانەکان لە کاتێکدا عێراق لە بارودۆخێکی هەستیاردایە لە پاش هەڵبژاردنەکانی 12 مانگی 5 کە تیایدا هاوبەندی ڕێبەرێکی شیعەکانی عێراق موقتەدا ئەلسەدر زۆرترین دەنگی بەدەستهێنا. یەکێک مرد یەکێ بریندار بوو ئەمە بەهۆی حیزبەکانەوەیە عەبادی ئەگەر تۆ شەریفیت و غیرەت و شەرەفە هەیە داواکاریان خەڵکا بۆیە مافی بەسەمان بدەرێت ئێمە دەکشینەوە بەڵام ناڕزایەتەکانمان هەر بە ئاشتیانە دەمێننەوە و بەردەوام دەبین لە مانگرتن و بڕینی ڕێگاکان هەتا مافەکانمان بەدەست دەهێنن. عەبادی هەوڵیدا لە ڕێگەی ڕاگەیاندنی چەند پرۆژەیەکی خزمەتگوزاری ڕێ لە ناڕزایەتەکانی خەڵک بگرێت. هەروەها بەڵێنی حکوومەتە کاربارڕێکەرەکەی کە پارە تەرخان بکات بۆ چاکردنی خزمەتگوزاریەکانی ئاو کارەبا و تەندروستی بەسرا. بەڵام سەرڕای ئەم هەوڵێ عەبادی ناڕزایەتیەکان شارەکانی عەمار و ناسریە و نەجەفی گرتەوە. تەنانەت ناڕزایەتیەکان لە شاری بەغدادی پایتەختیش سەریان هەڵدا. حکوومەتیش لە بەرامبەردا هێزی لەم ناوچانە بڵاو کردێتەوە. ئەرکیەمە ئەوەیە ئاسایش بۆ هەموو عێراقیەکان دابین بکەین و هەروەها گوێ لە هەموو داواکارەکان بگرین و دەستخۆشی لە ئەو خۆپیشاندانانە دەکەین کە بە شێوەیەکی ئاشتیانە و شارستانیانە داوای مافەکانیان دەکەن. بەڵام ئەوانەی پەلاماری دامودەزەکانی دەوڵەت و هێزەکانی ئاسایش و کێڵگەنەوتەکان دەدەن دەبێت لێپرسینەوەیان لەگەڵ بکرێت. پارێزگای بەسڕایەکێکە لە شوێنە هەرە دەوڵەمەند بە نەوتەکانی عێراق و بەشێکی زۆری هەناردەی نەوتی وڵاتەکەی لێوە دەردەچێت. هێشتا ژێرخانێکی پەککەوتووی هەیە و بەدەستکەمی خزمەتگوزاریەکانەوە دەناڵێنێت. لەوانە خراپی جۆری ئاوی خواردنەوە و برینی بەردەوامی وزەی کارەبا. ئەمەش لە کاتێکدا شەپۆلی گەرما لەم دوایانەدا ڕوو لێ ناوچەکە کردبوو کە پلەی گەرما گەیشت بۆ 48 پلەی سەدی.
حکوومەتی عێراقی ژمارێک لە هێزە ئاسایشەکانی لە کەرکووک و خورمەتەوە دەگوازێتەوە بۆ باشووری عێراق کە بەهۆی خۆپیشاندانی ناڕزایی لە دەرەوەی باڵەخانە حکوومەکان لە بەسرە نائارامی دروست بووە. وی پێنگاوێ خەم و نیگەرانیژی دناف کوردین خۆرماتۆدا زیێدە کردە. حکوومەتی عێراق بەشێک لە هێزەکانی بەرپەشدانەوەی خێرای لە قەزای خورماتووی پارێزگای سەلاحەدین بۆ ناوچەکانی باشووری عێراق کێشایەوە. ئەمەش مەترسی لای کوردەکانی نیشتەجێی ئەو قەزایە دروست کردووە. ناکۆکی نێوان کورد و تورکمانی شیعە لە خورماتوو لە ئاستێکدایە. گەر هێزەکانی بەرپەشدانەوەی خێرا قەزاکە جێبهێڵن، مەترسی سەرهەڵدانەوەی شەڕ و ئاژاوە دێتە ئاراوە، چونکە ئەو هێزە دۆخەکەی کۆنتڕۆڵ کردووە و باڵانسی ڕاگرتووە. بە دڵنیاییوە ئەگەر ئەم هێزە بکشێتەوە پێمان وایە وەزی ئەم شارە باش نابێت، لەوانەیە حاڵەتێکی نەخوازرا و ڕوودات. لە ڕابردوودا کورد و تورکمانی شیعە لە خورماتوو شەڕی خوێناوی لە نێوانیاندا ڕووی داوە. تا لە 16 ئۆکتۆبەری ساڵی ڕابردوو قەزاکە بە تەواوەتی کەوتە دەست تورکمان و کوردەکان ئاوارە بوون. بەڵام پاش چەند مانگێک حکوومەتی عێراق هێزەکانی بەرپەشدانەوەی خێرای وەکو هێزێکی بێلایەن ناردە قەزاکە و ئارامی بۆ گێڕایەوە. لە ئێستادا تورکمانەکان لە نێو خورماتوودا خاوەن هێزن، پێشمەرگەش لەو قەزایە بوونی نییە. بۆیە کوردەکان ترسیان هەیە لەوەی بەکشانەوەی هێزەکانی بەرپەشدانەوەی خێرا ڕوبەڕووی هێرشی تورکمانەکان ببنەوە. دیارە بوونی هێزەکانی بەرپەشدانەوەی خێرا لە قەزای خورماتوو گرنگی تایبەتی خۆی هەیە و ئەهەمیەتی ئەوەی هەیە کە تا ئێستا توانیویانە نێوانگەری تورکمان و کورد بکەن، بەڵام بە پاشەکشەی ئەوان دووبارە ئاڵۆزیەکان سەرهەڵەدەنەوە وەکو ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر و لە ئێستادا بەهۆی داواکاری هاوڵاتیانی خورماتووە ئەو هێزە ماونەتەوە و ڕەنگە بۆ ماوەیەکی دیکە بمێنەوە. گەرچی پێشتر دەنگۆی کشانەوەی هێزەکانی بەرپەشدانەوەی خێرا لە خورماتوو لە ئارادا بوو، هەروەها لە ڕۆژانی ڕابردووشدا لیوایەکیان لێ ڕەوانەی خواروی عێراق کرا، بەڵام بەرپرسانی ئەو هێزە دڵنیایی مانەوەیان لە قەزاکە دەدەن. نەخێر تا ئێستا گۆڕانکاری نیە و جێکۆرکی هێزەکان بە بریاری فەرماندەی گشتی هێزە شەکدارەکان و فەرماندەی پرۆسە هاوبەشەکانە. هیچ ڕێنەماییەک نییە بۆ جۆڵانی فەرقەی هێزەکانی بەرپەشدانەوەی خێرا. سەرەتای پێکدادانە سەربازیەکانی نێوان کورد و شیعە لە قەزای خورماتووی پارێزگای سەلاحەدینەوە سەری هەڵدا. بۆیە ئێستاش بەرپرسانی هەردوو لە پێیان وایە دۆخەکە بەکاتی هێور کراوەتەوە و ترسیان لە سەرهەڵدانەوەی بارگرژیەکان هەیە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، پارێزگای کەرکووک. هەروەها دانیشتوانی شاری مووسڵیش پشتیوانی لە خۆپیشاندەرانی باشووری عێراق دەکەن و دەڵێن مافی خۆیانە خۆپیشاندان بکەن. پشتی خۆپیشاندان و نەڕازیبوون لە چەندین پارێزگەهên باشوورê Iraqê ser hildan ji bernebûna xizmetguzariyan û zêdebûna diyarda gendeliyê dindam û dezgehên hikûmî da xelkê Mosilê evan xۆpîşandanan vedgerînte çendîn egeran ku hikûmetiya kemtirxeme lewma xelek neçar bûye xۆpîşandanan biketin. bi xudê li başûr ji ber pêdivîn wan e û neçar bûn. Her kesekî neçar bît hemî kara diket. ڕاستە یان نه؟ بیانیان دەنەکاری و خەلکێ بێکارە نەهەل بەرلێوا کەنداوێ پڕەش بیانیان ئەوێن ji welatên din hatin. Karî didin wan lê karî nadin xelkê xwe xelk ji bir sadat mirît. Gereb nîne av nîne ava wan ya sîrew û avê dikirin. Ev ca mafê waye. ما لنا شغل معاهم ما احنا اكلناها خليهم ياكلوها. مشول دینینە ما تێرە خوار اینجا دۆڕەوانە بەلا ئەو بخۆن ڕاستە یان نا ما تێرە خوار و زیاتر و بۆ چنا من خەلکی عێراقی هەر ji باکوور حتا باشووری زلم لێ هاتیەکردن ڕاستە یان نا بۆ چوونا هاوڵاتیەکێ Mosilê ew ku fere ev xۆپیشاندانە bibne xۆپیشandanên sertaserî dijî hikûmetê û desthilatê da ku bişên mafê xelkê sivîl misoger bikin. الوان اطلع خوازی همو ببن یک دست ji bakur hatta ji başûr wê hemî derbikevin yan em hikûmetê bigurin yan ji me çi navet divê xwepêşandan bihêz bin û yekdest bin xwepêşandan giring e da ku wan dizan û gendeliyan biguhurînin. Zorbeyî xelkê Mosilê gelwê çendêne ku ew xwepêşandanên hatîne encamdan lê başûr û navarasta Iraqê bêkarekê rewat denezanîn û mafê xelkî ye ev ê çendê bikin. لەوما دەخوازن و حکوومەتان ناوەندی لە دیف داخوازن خەلکی هەڕیتن و هەمی داخوازن وان جێبەجێ بکرد.
كاوا عمر دنجي أمريكا موصل. واللي تركيا سندika روجنامه‌وانان dibêje niha 143 rojnamevan li zindanên hikûmetê de ne. Demek dirêj e mîdyakar û saziyên ragihandinê rastî tengavkirinan dibin. Peyamêrê dengê Amerîka li Stenbolê dibêje piştî sistemê nû yê siyasî hikûmetê bi rêveberiya mîdya û agahiyan jî ya ser bi dewletê daxistiye. Li Tirkiye zektên li ser çapemeniyê herdem hene. Lêbelê dirawşa warte de zektên li ser çapemeniyê zêde bûne. Li gorî daneyên Sendikaya Rojnamevanên Tirkiye 143 rojnamevan û xebatkarên çapemeniyê di girtîgehê de ne. Di nav 143 rojnamevan û xebatkarên medyayê de hejmara rojnamevanên mehkûmkirî tenê 17 ne. Ji bilî vêyekê bi biryarnameyên desthilata qanûnê gelek saziyên televizyûn û rojnameyan jî hatin girtin. Dîsa gelek malperên nûçeyan an hatin astengkirin, an jî bi temamî hatin girtin. Sekreterê Sendikaya Rojnamevanên Tirkiye Mustafa Kuleli got, ilan edilen olağanüstü hal koşullarıyla Li Tirkiye piştî rewşa awarte li ser çapemeniyê zêdetir zextên kirin. Girtina dirêj a rojnamegeran jî tê wateya cezayê. Sûcên li dijî rojnamevanan tên gotin, sûcên wekî hewildana ji holerakirina destûra bingehîn, hevkariya birêxistinên çekdariyên mîna Partiya Karkerên Kurdistan PKK ji hene. Nûçegihana jin nivîsê Evrim Kepenek jî li ser van îddian dibêje ku ve arkadaşlarımızın iddianamelerine bak. Dema ku em li îddianameyên rojnamegeran de nêrin, tiştevekî suç tê dîtin, hemû nûçeyên hevalê me ne. Mustafa Kuleli jî li ser girtina rojnamevanan wiha anî ziman. Rojnamevanên girtî yên li Tirkiyeyê li Ewropa mijareke gelek giring e. Bi taybetî sansûr û zextên Erdogan yên li ser çapemeniyê mijarek germ e. Herî dawî jî di çerçeva rewşa awarte de bi biryarnameyekî desthilata qanûnê sê rojname û televizyonek jî hatin girtin. Piştî Tirkiye derbasî sîstema hikûmeta seroktiyê bû, rêveberiya giştiya çapemenî û agadarî jî hate girtin. Dayîna kartên çapemeniyê ji di nav de hemû erkên vê saziyê dewrî navenda ragihandina serokkomarî bû. Li ser girtina rêveberiya giştiya çapemenî û agadariyê jî Kulelî wiha anî ziman. Erdoğan rejiminin gazetecileri ve gazeteci Nêzîkbûna Erdogan li hember rojnamevanan eşkere ye. Ji ber vê yekê ji hêla rêkxistinên çapemeniyê ve gav avêtinek pêwîst e. Îro ji li Stenbolê doza nûçegihana Etha Havacoştan û edîtora Etha İsminas Temel bi îddiaya endamê rêxistinê ne heye. Nûçegihan Kepenek li ser dozên rojnamegeran wiha axaftina xwe dawî kir. Biz bütün kamuoyunu, herkes Em hemû kesî davetî dozên rojnamevanan dikin, ji ber ku girtina rojnamevanan mafê nûçestandina gel jî tê asteng kirin. Min Botanî, dengê Amerîka, Stenbol. ڤیان و ژیان دوو خوشکی بەڕەگەز عەرەبن هەردووکیان کۆیلەی دەستی داعش بوون و ئێستا چوونەتە نێو ڕیزەکانی یەکینەکانی پاراستنی ژن ناسراوباییە پەژا. ئەف دەرەعەنیە کە شەرە لە دێرا زۆرێ ئۆپراسیۆنا باگەرا جەزیرەیە ئەف ژی گروپێکیە پێژەیە دبێن بەدانێدەیە دەریانەها دشەرەکە دژوار دەبوون بە داعشێرە ئەف هەردوو شەروانن یە پێژێژی عەرەبن ڤیانا 26 ساڵی و ژیانا 18 ساڵی دژنên عرب ji şeddatê ne xuşkê hevin ji dê û bavekî di dema got Daişê devera şeddadê kontrol kiribû ew bi darê zorê bi endamên Daişê re zewicîn. Ez çûm Reqayê 24 rojan ez lê mam. Paşa ez çûm Iraqê, Tillahferê û Musilê. Dûra em vegeriyan bajarokê Meyadînê. Di dema Daişê de zewaca jinê bi zorê bû. Ne li hêviya wê bû bê erê yan na. Ez bi zilamekî Daişê zewicîm, heyvekê ez li cem mam, paşê ez reviyam. Di civaka Daişê de jin ya herî erzan e wateya jinê tune ye. Tenê ji bo xizmet û destdirêjiya seksî ye. Bi van gotinan her du jin rewşa jinê di dema Daişê de tînin ziman. Ez bi vê çîrokê qet ji bîr nakim. Demekê sibehê ez zû rabûm, ez ê gêra malê bidim hev. Bidî xwe amade kiriye got bi daran li mixîne û ji min re digot ev tişt helal e. Tevlî got min tiştek nekiribû. Lê ez li hemberî wî sekinîm û min got na. Tu li munadî. û roja din sibehê ez ji malê reviyam.
جورەیەک ji zewacê pir xerab di dema Daişê de hebû. Gu her çend rojan endamekî Daişê bi jineke piraniya wan zarok dizewîjîn. Piştî çend rojan ew berdidan. Viyan û jiyan dibêjin ev koletiya seksiyê de derheqê jinên zarok de. Jiyan di dema gol şeddadê bû di ser dema Daişê de. Ji bo jinên êzîdî pir aciz bû. û carekê ji caran hewl da got jineke êzîdî ji destê Daişê birevîne. Lê hewledana wê bi ser neket. Cilên sivîlan lê dikir ta ku kes wê nas neke û Daeş wê bikire. Zilamê min digot ez ê wê bikirim ta ku ez karibim tirimbêlekî bikirim. Min got ev ji me kêm mabû. Jinekê li hemberî tirimbêlekê û malekê bêfirotin. Di wê rojê de min dixwest wê jina êzîdî azad bikim. Ji xwe hûn baş naz dikin, me saknê şeddadê lê mixabin min dikarî. Viyan û jiyan piştî rizgarkirina şeddadê tevlî yepêjî bûn. Dibêjin got ew qazilma li ser destê Daişê dîtin ji bîr nakin. Ji bo got jinan azad bikin û dawî li zilma Daişê werînin tevlî yepêjî bûne. Min ew gelekî hecibandin. Heta astekê pir bilind. Bi giştî yepêje bala min kişandin. Jin li cem wan nayê firotin. Zilim lê nayê kirin, kes nikare wê mecbûr bike got tiştekî bikî. û kêm jî nabe û nayê şikestin. Ev tişt li cem yepêjê bala min kişand. Min biryar standiye ku ez ê heyfa xwe ji mêrê Daişê hilînim. Min got qey dê sax bimîne û namire. Anha jî heger ez wê bibînim ez ê heyfa xwe jê hilînim. Tiştê got min jê dîtiye û ji bilê min jê dîtiye gelek e. Heger ez wê sax bibînim ez ê bi destê xwe heyfa xwe hilînim. Viyan û jiyan niha di operasyona bagera Cezîrê de beşdarin. Viyan û jiyan di heman grupê de ne. Lê Viyan dibêje di şer de ez naxwazim jiyan nêzîkî min be. Jiyan û Viyan her du jinên Ereb du navên Kurdî ji xwe re bijartin. Ev navên du hevalên wanî yepêjî bûn di şerê lê dijî Daişê de jiyana xwe ji dest dan. Viyan û jiyan dibêjin em navê hevalê xwe radikin. Mîna got em bêjin cangoriyê me namirin. Navê me namre û êdî niha navê me Daişê titirsîne. Zana Umer dengê Amerîka ji herêma şeddadê. لە گوندێکی سەر سنووری نێوان عێراق و ئێران خێزانێکی کورد زیاتر لە 100 ئاژەڵی کێوی بەخێو دەکەن. ئەنهەمەکی vê malbatî gote dengê Amerîka ku evîna wan ajelan ketiye dilêwan loma wan hêz û şiyana xwe terxankiriye ji bo parastina wan. لە گوندی چیاڕەزای سەربەناوچەی گەرمیان خێزانێکی کورد ڕێژەیەکی زۆر لە ئاژەڵی کێوی و بزن و کەڵ و هەروەها چەند جۆرێکی پەلەوەر بەخێو دەکەن. خەرمان خەماک لەگەڵ گرتنەبەری ڕێی ئەم گوندە کە ئەکەوێتە سەر سنووری عێراق ئێران وردە وردە دیمەنی ناوازەی ئەم ئاژەڵە کێویانە نیگای مرۆڤەکان بۆ خۆی کەمەند کێش ئەکات. دیمەنی جوان و ڕنگ و بۆی سروش لەم ئاژەڵە کێویانە لەلایەک و یاریکردن و تێکەڵبوونی ئەوان لەگەڵ مرۆڤەکانی ئەم ناوچەیە تابلۆیەکی قەشەنگی دروست کردووە. ئێمە خەڵکی گوندی چارەزان ماوەی 3 ساڵە خەریکی بەخێوکردنی ئاژەڵی کێوی و تاوس و پەلەوەرۆم شتانین. ئەی لە خۆشەویستیە لە حەزمانە لە ئاژەڵی کێوی بۆ معیشەتشمانە بۆ فرۆشتنمانە بەس جارێ بەرهەمی بووە بەس نەمان فرۆشە جارێ بزە کەممان لێ فرۆشتە. وەڵا قورسە ئەرکیان قورسە بێ شارەزاوی لە بەخێوکردنیانە ئەوێ بەردەوام چاو لەسەریان بێ بۆ نەخۆشی بۆ ئەم شتانە ئەرکیان زۆر قورسە. ئەم ئاژەڵانەی لێرە ئەبینرێن تێکەڵەیەکن و هەر چەندانە و لە شوێنێکەوە هاتوون. هەندێکیان قەتەرین، هەندێکیان مەرەزن و هەندێکیان دووپەژمن بەمانەی ئەوەی نیوەی قەتەری و نیوەی کێویە. هەرتین بۆیرات دەریانەکەین بەیانیان زوو دەریانەکەین هەروەکو ڕان وەکو احتیاطی دەریانەکەین لە ماڵی شاجویانە دێنی هەراوە. کارەکان زیاتر قورسە بۆ ئێمە ئەوێ خزمەتیان کەین بە دایمە چاوە لەسەری بێت تووشی نەخۆشی نەبنەوەیەک شوێنی
پلەی گەرمی سارد و گەرمە تاسیریان زۆر تێگا کارەکان جگە لەم ئاژەڵانە خێزانەکە هەستاون بە بەخێوکردنی ژمارەیەکی زۆر لە پەلەوەری سەرنجڕاکێش و دەگمەنی وەک تاووس کە جوانیەکی تایبەتی بەم باخچەیە داوە. ئەم خێزانە کە ڕۆژەکانی ژیانیان بە بەخێوکردن و خزمەتکردنی ئەم ئاژەڵانەوە بەسەر ئەبەن باسییان لەوە کرد ئەوەی هەندەری ئەوانە بۆ ئەم کارە خۆشەویستی ئەوانە بۆ ئاژەڵەکان و سەر ڕای بەکارهێنانی وزەیەکی بەرچاو ئەوان دڵخۆشن بەوەی ئەنجامی ئەدەن. ڕێباز مەجید، دەنگی ئەمریکا، گوندی چیا ڕەزا. دادوەرێکی فیدراڵی ئەمریکا بە شێوەیەکی کاتی گێڕانەوەی ئەو خێزانە کۆچبەرانی ڕاگرتووە کە بەم دواییانە لەگەڵ خێزانەکانیان یەکیان گرتەوە پاش ئەوەی لە سەرەتای ئەمساڵ لە سنووری نێوان ئەمریکا و مەکسیک لە یەکدا بڕابوون. ئەو دادوەری ساندیێگۆ ڕۆژی دووشەمە گێڕانەوەی ئەو خێزانانەی بە شێوەیەکی کاتی ڕاگرت و داوای لە حکوومەت کردووە وەڵامی سکاڵایی یەکێتی ئازادی سیڤیلی ئەمریکا بدرێتەوە. ئەو یەکێتێ دەڵێت پێویستە دایک و باوکەکان هەفتەیەکیان پاش یەکگرتنەوە لەگەڵ خێزانەکانیان پێ بدرێت تا بڕیار بدەن کە دەیانەوێت هەوڵی بەدەستهێنانی مافی پەنابەرێتی لە ئەمریکا وەربگرن یان نا. بەڵێ هێرت زانم چەند هەفتین بۆری یەکشوان کە سابی کوتە گەلک بەحسە سپۆرت و تایبەتژی مۆندیالا دەکرد فەرەنساژی بەر دوهی خەڵکی پاریسی تەلی دنیا وێران کرد شاهیدیکردن کەچی دەگوت چیموت پیرۆزباییان لە یەکەین بەڵێ دەخیل ئیتر وایە مۆندیالە بەڵام ئەم مۆندیالەوە کۆزان ینی شتی چاوەڕوان نەکراویشی زۆر زۆرتیا بوو ینی یەکێک بلەو مۆندیالانەی کە بەڕاستی ینی ئەو تیمانی کە هاتنە پێشەوە لە کۆتاییە چاوەڕوان نەکرا بوو یەک لەوانش کڕواتیا بوو کە گەیشتە قۆناغی کۆتایی بۆ یەکەم جاری. بۆ یەکەم جار باڵێ سەرۆک ترەمپش لە کۆنفرانسەکەی دەدوێنێ لە هێلسینکی گوتی کە مۆندیال باشترین مۆندیال بوو کە خۆی بینی بێ. بەڵێ لێرەشدا دێنە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان تا ڕۆژی هەینی هەر شاد و بەختەوەربن. خدا حافیز.